ئازانین کە عبادی لەمان گەڵ دڵترە لەمان خراپترە لە ڕووی فەسادی و ئیداریەوە چی عبادی بۆ مسل لە مودەی دوو هەفتەیە هەموو شتەکانی بۆ چارەسەرکردن و موچای براوەکانیشی بۆ هێنانەوە یعنی چی ئەم یاریە عەسابی لەگەڵ خەڵکی ئەم یاری نەفسیەکە لەگەڵ خەڵکی کووردا بۆچی هەر تاوە داوای شتێکە کات تاوێ داوای معاملاتی خەڵکەکات تەنانە دەڵێن فەحسی خوێن داواکراوە لە دایرەکانە ئەمەی بۆچی ئەگەر ئەمە یاری کردنێ بە عەسابی ملەتی کورد ئەگەر بە پلە دوومان نازانێ با کۆتایی بێنە بەم یاری و موچەی تاوەتیمان بۆ بنێرێ ئەگەر بە پلە دووشمان نەزانێ باسەر بەخۆی خۆمان باتێ کۆتایی پێ بێ ئێمە ئەگەر عێراقی بین موچەکە ئەنێرێ بەس عەبادی نەک بە هەرێمی کوردستان بە هەر چوارپەرچی کوردستان ڕابێرێ ئەوەی ناوی کورد بێ ئەوەی باوەڕ بە دوشمن بکا ئەوەی خزمەت بە بێچووی گوری بکا کە گەورە بوو دەزنێزگی چەند جار وعدیە خۆی لە قورئاناتوە ئەوان ئەڵێن ئێمە موسڵمانی عەرەب موسڵمانە ئەڵێ ئەلوەعدو من الله والفتح القەریب بەس عەبادی نە وەعدە زانێ نە فەتحی قەریب بە حەیاتی ناینێرێ ئەمە گاڵتەکردنە بە ئەقلیمی کوردستان بەس کورد زۆر لەوان زیرەکترە تێگەی بەوە نییە نیوەی خاکەکەمان لەدەست چووە کەرکووک و جووس خورماتوو حەیدەر عەبادی سەرۆگە زیرانی حکومەتی عێراق دیارە بڕیارێکی دا مماتەڵە بە قسەکانەکە دیارە یاری بە مامۆستانەکە یاری بە هاوڵاتانەکە لەسەر شەقام دیارە ئەمش مەبەست و ئیرادەی خۆی هەیە دیارە زیاتر باگراوندی هەڵبژاردنمانەی بشتۆ بۆیە داوای لێکەین بە زووترین کات ئەو وعدانی کە دایەتی مامۆستان بێنی دەجی پندێکی کوردی هەیە لە هەرکەس بەتەمای کاسی جیرانەکەی بە بێشە و سەرە نێتەوە بەڵام هەتا بەتەمای عەبادی و دار و دەسێ عەبادی و حکومەتی بەغابن ئێمەش بێشێ و سەرێنین و چکە ئەوانە هەمیشە دوژمنی خەڵکی کوردستان بوون بیانوی ئەم جاریانەوە بووکە ریفراندوم کراوە ریفراندوم بکرایە نەکرایەوە نوجیمان هەرەکە دەسەر کوردستان یەکەم جار هەموو کەسێ ئومەدی هەبوو بە عەبادی بەڵام وردە وردە ئەو ئومەدە نەما یعنی نەما ئەو ململە سیاسیانە کە ئەو ئەی کات لەگەڵ حکومەتی خۆمان لەگەڵ ئەو بەو شێوازە کە داوای ئەو هەموو شتەی لێ ئەکا باوەڕ ناکەین ئەمان قبولکەن کە ئەو هەموو شتەی تەسلیمکەن